برای بەڕێزم خوشکی بەڕێز ئینسان بۆ کاتی تاراتگرتن پێویستە هەموو کاتێک ئینسان پێویستە تاراتی گرت خۆی پاکاتەوە. هەموو کاتێک پێویستە ئینسان تاراتی کرد خۆی پاکاتەوە. بە ئاو ئەبێ ئینسان خۆی پاکاتەوە، لەبەرەوەی لە حەدیثە هاتووە ئینسان ئەتوانێت بە ئاو خۆی پاکاتەوە. باشترین شتێک کە ئینسان خۆی پێ پاکاتەوە ئاوە. جگە لە ئاویش بە هەر شتێکی تر کە ئینسان پاکاتەوە ئەبێ، بۆ نمونە بە کلێنێز، بە پەڕۆیەک، بە بەرد. لە کاتی پێغەمبەر صلی الله علیه و سلم بە سێ بەرد خۆیان پاک کردوتەوە. بەڵام باشترین شێوەی پاکردنەوە ئاوە. ئەگەر دەست نەکەوت بەوەکانی تریش ئەتوانێت ئینسان خۆی پاکاتەوە. خۆ پاکردنەوە پێویستە هەموو کاتێ بێ ئینسان پاک بێ، ئەمجا دەستنوێژ ئەگرێت. چونکە ئەگەر پاک نەبی و تاراتت نەبێ، مەزبوط نەبی، ناتوانانی دەستنوێژ بگری. مەرج نییە هەموو جارێ دەستنوێژ بگری بە بڕۆی تارات بگری، نا، بەس یانی ئەبێ گیانت پاک بێ، ئەبێ گیانت پاک بێ کاتێکە دەستنوێژ ئەگری، ئەبێ گیانت پاک بێ کاتێک کە دەستنوێژ ئەگری. بۆیە باشترین شتێکە ئینسان تاراتی پێ بکە ئاوە، ئەگەر دەستکەوت، ئەگەر دەست نەکەوت بە کلنس و بە هەر شتێکی تر، و مەرجش نییە 100% ئینسان پاکاتەوە، تا ئاویش لە 100% پاکردنەوە نییە. بۆیە بەقەدەری تواناوە عەقڵ پێی ببڕێ کە ئینسان خۆی پاک کردبێتەوە، ئیتر دروستە و والله ئەعلم.